خۆمان خەڵکی هیندیە سەس ڕۆژ ئیشەکەی جومان بۆ سرادمانە دێبوو بۆ لێرە نەفەر برادرمان زۆرە میوان زۆرە هات بۆ لێرە تۆزە جەوی باشە بێ تۆزە ئینشان بۆ مرتە بێ وەڵای زۆر خۆشە خەڵکە کەسی زۆر باشمانە وەڵای من دەمەکە لێرە لەوانە هە ساڵ لێرم امش دو که هاتین اول دو جاره امش دو که تینا سردان سلیمانیت کن راسل فيري كشو هوا که یعنی گلک خوش ام بینین رینش نکا خوش گل کاسه با کرکارم جه بین ودانه جوا که یعنی بجمتا یه مروانی نزدیکی کدت کردن یعنی دیر مثلا تکنولوژی و اینترنت و هوا امروز نده فکر چاو صحبت و آدی ما بسیار خالق سلیمانی کرد و بسیار خالق دوری کرد که چه هیا چنین آم پتر نزدیکی یک بون یعنی من که گله کیف وی شوازی ها دبل بره های سلیمانی حق رجوع دامزراندن تانوکا خبات دکین و خدمتکار و داکوکی کار راستقینه موافق قطابیان سپاس جبور و بریا پروردگار سپاس جبور و بریا پیمانگاه کامپیوتری برچاو و تانوکا جیل بردا میجویا پر سروریا ایکتیا مشاهده اوی گودنه او چند روزه که دوراته و غرقا بین صفرینه براستی اف آهنگه زور پیوسته به هر پیمانگاهی و هر کلیجه که بید چونکه به حفله ام دید که اینج رخ خواندن از دخواست دیگه همین پیمانگاه رو ببری پیمانگاه دیگه هم که اف حبند بچه جوی قطابیانی خوش بید اکس ماکس دینا اکس ماکس هشم على تدري وقت درينا جاكم من فنادي دينا ديورا كمان دينا وش بمناطي سعيد صحة يا ماما بيجتين بالشقاق هاي الأبرز ها والله عقا خذي بدنا نابجي تكرر راستی اما دلخوشین کو افزور حفلتی نکردن اکمتش طلبه لجوی خواندن بدون کویدیا دویش هبنیاسی نکته کردن آن تیتا رودان پتر لبی روزی علاقتنا بین آن سی بیتن لجوی خواندنش بدون کویدیا حفله بمجالك باش راستی هنگون هر 5 کیلومتر تایبەتمەندی خۆی هەیە لە سروشتی گوڵ و گوڵزار و باخ و بۆستانەکان هەر شوێنێک تایبەتمەندی خۆی 5 کیلومتر جیاوازیە بۆ نمونە ئێمە لە کفری هەنگوێنێکی تایبەتمانەیە تێنەوە ئیمام حەمەد 5 کیلومتر لەم سەرکەفری بۆ سەرکەفری 5 تا 6 کیلومترە تام و ڕەنگی هەنگوێنەکە ئاگۆڕێ بە تایبەتەی هەنگوێنی کفری دوو جۆر ئاوی هەیە ئاوی شیرینمان هەیە ئاوی شۆرمان هەیە ئێمە وەکو هەنگەوانانی کفری مرۆ بەژاریمان کرێ لەم پێشهەنگایە لە کفریوە هاتینە ئەمە تقریبا 13 ساڵە هەنگەوانین توانیمانە پەرەیە باش وە هەنگەوان بدەین لە کفریەوە بە تایبەتی لە گەرمیانیشە توانیمانە بە تەواوەتی شارەزایی و لێزانینی خۆمان لە هەنگ وەرگرین و سوپاس بەخوا ئیسفادەمانیش لێ کردو و لە تاوسانان کاتێک ناوچەی گەرمیان گەرمەوە زۆر جار ئەیان گوازنەوە بەرەو قەندیل و ئەو ناو دووبارە ئەیان هێنەوە زستانە بۆ ناوچەکەی خۆمان